لە ئامێزی سروشت و دیمەنە جوانەکانی دەریاچەی دەربەندیخان، یەکەمین ڤێستیڤاڵی فۆلکلۆری بەهارانە بەڕێوەچوو. گرنگیدان بە بەرهەمی خۆماڵی و کاری دەستڕەنگینی و پێشکەشکردنی خواردنە کوردەواریەکان بەشێکی گرنگی ڤێستیڤاڵەکە بوو. ئەنجامدانی ئەم جۆرە چالاکیانە لە شوێنە گەشتوگوزارییەکان گرنگی و تایبەتمەندی خۆی هەیە، بەمەش یەک شوێنە گەشتیاریەکان ئەبوژێتەوە، دوو هەلی کار ڕەخسێ بۆ ئەو کەسانەی کە کاری دەستی و بابەتە کوردەواریەکان ئەفرۆشن و ئێمە وەکو حکوومەت قایم قامێت گەشت و گوزار تەواوی هێزە ئەمنیەکان هاوکاری و پاڵپشتی ئەم جۆرە چالاکیانە ئەبین. ئەم فستیڤاڵانە ئەکرێت زۆر زۆر باشە هەم لە ڕووی بۆ خانمان دەرفەتێکی زۆر زۆر باشە کە لە ڕووی کاڵاکانیان و خۆشیانەوە دەرئەکەون و ئەتوانن فرۆشێکی باش کۆبکەنەوە لەو کاڵای کە هێناویانە جا خواردن بێت شتی وشکە بێت هەر شتێک بێت خواردنی کوردەواریش بێت هەر شتێک بێت و ئەمساڵ با بڵین دەربەنیخان بۆ بە trend لە دەربەندیخان با بڵین کە ناوچەی شەمێران ئەکات. شەمەران لە دەربەندیخان ناوچەیەکی جوان و دڵگیر و سەیرانگایەکی باشە و لە ناوچە جیاوازەکان و جیاجیاکان سەیرانکەرانێکی باشمانەیە سەردانمان ئەکەن گەشتیارێکی باشمان هەیە و ڕوومان تێ دەکەن. ئامانج لەم فستیڤاڵە ئەوەیە بتوانین هەلی کاری زۆر بۆ گەنجان بڕەخسێنین، بە تایبەتی ناساندنی ئەم شوێنە بە خەڵکی هەرێمی کوردستان و دەرەوەی هەرێمی کوردستان، ئەو ناوچانەی کە دوورن لەم شوێنەوە. و ئەو خواردنانەش کە لێرە پێشکەشی خەڵکەگرێ خواردنی کوردەواریە زۆربەی ئەو خواردنە کوردەواریە بەهارانەی کە لە ناو کووردا زۆر بەناوبانگ و خەڵکی ڕۆژانە زیاتر لە بەهارە بەکاری هێنن بۆ ژەمەکانیان. بەشداربووان ئەم ڤێستیڤاڵە بە دەرفەتێکی باش دەزانن بۆ هەلی کار و جوڵەی بە بازاڕکردن بە شێوازێک کە بەرەو پیری کڕیار بچیت. ئەم فێستیڤاڵە و تەواوی ئەو چالاکیانەی کە لە شوێنە گەشتیاریەکانی قەزای دەربەندیخاندا بەڕێوە دەچن، ئامانج لێی ڕاکێشانی سەرنجی گەشتیارانە تا لەو ڕێگەیەوە جوڵەی بازاڕ لەم ناوچەیە ببوژێتەوە و دەرفەتێک بێ بۆ هەلی کار. سەڵام ڕەوف گەلی کوردستان. دەربەندیخان.